بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. صلاة إخوة يقول الله يرحمه تنبه امرات من تسر بشي كي كات شيرو كي زور زور نوازه و داستاني كي زور خوشم بطان آماده كردو كأويش بسرهاتي طالوتا كوا دش بسوپاي جالوت شرعكن جا بسرهاتي كي زور خوش تيلو كي زور زور چرش بخش كه هم درس و عبرتی که زوری تیدایه و همیش چیر بخش و بلذت و بتام و فیری علم و زانیاری شبین لم بسر هاتان و کو حالا بشکانی پیش شب اسما کرد طبعا نیمه کام بسر هات و چیر و کانا جیرین و زور شد لچیر و کانا و فیر بین زور شد ازانین که وابی چی بکن لو حالتانه یا خود چون علی چی بکن لحن حالتا که بسر مانا دیل جانی راستی خود من لو چیر و کانا و درز برگیم بابشي نسر بسراتك خومن لآيتي دو سطو تلو شش لا سورة بقرة خواهي قورا باسي تالوتو جالوت ما بوكات كوا لدو يلا بعد اسكين باتشي روكا كي اكسر پيوز ناكات دريجي پيبدين بوي كاتي فيديو كاش زور دور دريج نبي اوش طاقتي سير كردن تان هبه لدو اي پیغمبر موسى كوا پیغمبر موسى كوچي دو اي كر عليه السلام لدو اي پیغمبر موسى چون الله خلقی بني اسرائيل ورده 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 برو گمرای روشن هتا و کوای لهات چون الله دس یانکر با کاری خراب و دیسان و چون الله حل گران و لدینی خواهی گورو امشتانه ایتر خواهی گورش طبعا هر کسی سیکن هر قومیک هر ملتیک اگر بیتو پشت لخوا حل که خواهی گورش یکی لزال مکان زال اکا بسریانه یکی لوانی که خواهی رقیان لیتی او کسا زالا که بسر یانه و این که بسر پرشتیان باشا لیر او فیر بوین او تانی به همان شیوه بنی اسرائیل پشتیان حل کرد لدینی موسا که یک تا پرستی که خواهی گوره پرستن دای بنی اسرائیل پشتیان تی کردو مانه خواهی گوره قومی دیکه ینا زالی کرد بسر یان چند زال مستمکاری که ینا زالی کرد بسر یانه که حکمیان که طبعا دوی اوی که پیغمبر موسی لناو تو امانیش بو شیوه گمراه سر لشیوه بون خواهی گوره قومی که ینا زالی کر بسریانا لمال و حال و جگ و خانوی خویان در بدر و آواره بون کومل اکی زور زور یان لیه کجرا و هر وحا که نشی کوا ما بون همویان در بدر بون و چون اللی نام مال و مندالی خویان در بدر بون جا بیهن پیش چاوی خود ایسا تو چاوت بونو قینا بیهن پیش چاوی خود تو ایسا لمالی خودی قومی دید شرکن ولاتکت دا جیرکن او شنی کوا تو لمنالی و تیای دایی تو لی جیاوی تو جانت هموی لبیه دین لیتی دا جیرکن دوی اوی کوا دا جیرکن در تکن لمال و مندالی خود تکن در چی اروی گمرا ابی لسر او شاخانه اکویت هیچ شنی کدنا بی بوی بروی بیانا پیش چاوی خود ام منظرت چن نخوش خوانه کشتی وابی بسر مانه تو انزور نخوش هی عنم نخوش یکی بس نکره خود انها بیکنو تی اگنلیم بوی بنی اسرائیلش بو شویان لها دو اوی کوا گمرا بونو پشتیان الکر لا آیت و فرمانکانی خواهی گوره خواهی گورش بو شوی سزایانی ده به همان شوی استکابینین ایمش خیلی کوا مالی ده براستی خواهنه کشتی و مالی بسر به بلا میمش خیلی کوا تانی اوانا چون الی گمرایی سر لیه شویوی زور بو امنا میشکی خلکیان شردو تو امنا میشکی خلکیان شردو تو بناوی چی؟ بناوی پیشکوتنی کوا خوی لخوی او پیشکوتنی دوا کوتوی باشا ایخو که جاران آنیسه برانسی او کسانی کوا لغابات و دارستانکان اجین طبعا ما بستو کهتی باسی ناکم کس بغلط تینگا اوانا جلو برگیان لبرنیه بو چی؟ هیچ جلو برگی کیانی دوا کوتون اوانا دوا کوتون پیانا و تری دوا کوتی سا خود برو بیان دین لاشکوتکان اجین خانو درست ناکن دو غابات و اشکوت و پناه دیوار و امانه و لناو خیمه اجین اما دوا کوتویه باشه اما پیش کوتوی نیه اما دوا کوتویه بلکو بگره لنزانی خواه انوه چو که خواه گوره ام عقلی بخشی و بمروف که گورترین نعمته ام عقل باشه که تو خواه گوره ام عقلی پید ده یعنی اها پیویست اکامن ایسا خانو هی الحمدلله با خمتیای اجیم پاریز راوم لباران پاریز راوم لبفر لترزا لسادی لگرمی پاریز راوم با خمتیای احسیما و شوینک می مالک می با خمشوان دیمت ناوی احسیما چی پیویست اکام برام لو دشتو داره بجیم برام لناو اشکود بجیم کلکاتی که خواهی گوده عقلی پی بخشیم ازانم ایره زور باشتره لاشکود ایتر با چی برام لاشکود بجیم
نییە؟ باشە، ئەمە بەم شێوەیە. یا ئەمە ئێستا کە بەناوی پێشکەوتنەوەکەوە خەڵکیان هەمووی نە. طب ئەن بەشێکی زۆر زۆر یا متوان بلێم لە سەتا بەخوا 50/50 بە 50 زیاتریش لە سەتا 50 زیاتریش گومڕا و سەرلێشێواو بووە بەڕاستی یانم کە ئەو ڕێژێکی زۆر زۆرە، طبعاان نەک بەس لە وڵاتەکەی ئەمە لە هەموو جیهانە بەناوی پێشکەوتنەوە خەڵکیان لە ڕێ لابردووە. یانم سێرەکە نیسە خەڵکی هانەدەن بۆچی بۆیە منوتم باسی ئەشکەوتەکانم بۆتان کرد، ئەوان ڕووتن تا ئیسە هیچ جلوبەرگە ناکەنە بەریانە و عقلیان پێی ناشکێکەوە جلوبەرگۆکو و ئێمە جلوبەرگ و شت بپۆشن و بێنە ناو شار و ئەم شتانە باشە. ئەم پێشکەوتنی ئێستاش کە بەڕێوەیە بە حیساب خۆی پێشکەوتناگەنا خۆی ئەتگەڕێنەوە بەرەو دواوە بە هەمان شێوە هانتەدا بۆ خۆ ڕوتکردنەوە، یان بڕۆسەی کەسەی چیان لە ئافرەت کردووە، یان بڕۆسەی کەوای لاتویسە خوا پەنامان دایسە جاران بەس ئافرەت خۆی ڕوتە کردەوە، ئیسە وای لاتووە بەخوا بەجدی هە پیاویش خۆی ڕوتەکات. و یانم نازانم زۆر سەیر و سەمەرێ هە پیاوە بینی سێرەگەی نییە بەناوی قاعی ئاسن و نازان بەناوی چی و هەرچی توکگیان خۆی هەیە هەمووی ئەبڕێ و تا ئێرانە لەبان چۆکیەوە شۆڕتێکەکە. ئەمە چییە کاکە تو بووە کەی وەڵامە پێشکەوتنە ئەجاییسە پێشی بڵیت هەر گاڵتە پێگای سامەگە تیاشی بێکەوە سێرم ڤیددیوکە بووشێ بەڵام بەڕاستی بگەڕێنەوە باشترە چکە تۆ هیچ پێویست ناکە قاچقولی خۆت دەرکەی ئەو خەڵکە سێری کە هیچ پێویست بەم شتە ناکەیانم بۆچی قەی ناکە تۆ حەزەکی جسمت جوان بێ خۆناڵین جسمت جوانە بێ بەڵام جسمی خۆت عرض مەکە بۆ خەڵکی تۆ خۆ تۆگە جسمت جوان بێ هەر دیارە خەڵک هەری بینێ تۆگە خۆت ڕوتکەیت تۆ یاخود خۆت ڕوونەکەی تۆ خەڵکەکە هەری بینێ و ئەزانێت چۆنی تو چۆن نیت و باچەنی خەڵکی ستۆ هەر کەسێ لە بازار بە تەکتا بڕە هەر سێریکەی ئەزانی چۆن و چۆن نییە. وایانە ئەش بەمان شێوی ئەم خەڵکی بەرەبرە ئەبن بەرەو چی بەرەو چاخی بەردین ئەگەڕێن و بەرەو خۆ ڕوتکردنەوە. باشە، ئەمە بم شێوەیە کە ئێستا ناویان ناوە پێشکەوتن بە حیساب خۆیان على سازان پێشکەوتن و سەقافەتە و ئەم شتانە. ئیتر ئەم بم شێوەیە هێناویانەتە ناو میلەتەکەی ئێمەشەوە خەریکە خەڵکێکی زۆر گومڕە ئەبێ. تەبعاً ناخۆشترین شتیش ئەوەیە ئیسە بە هەر کەسێ بڵێ پێی ناخۆشە کابرا تۆ ئەتەوێ خۆشیت ئەوێ تۆ برادرتە سێرەگەی غزم تە کەس دەکارە تۆ خۆشیت ئەوێ لەبەر خوای گەورە پێڵێلی کاکە جان ئەم شتە مەکە ئەمە غەڵەتە وەرە سەر ڕێگای ڕاست و ئەمە مەکە ئەوە بکە ئەو پێی ناخۆشە تو ڕابێت بە قورعان هەر لێت نەدا باشە هەر لێت نەدا باشە ئیسە وای لاتوە الحاسد بە شێوەی مشکی مرۆڤیان شوشتوتەوە کەوا قسەوە ناگرێ ئیلە قەناعەتی بە عەقڵی خۆی هەیە. جاییسە شتی دیکەش پێیا بووە کەوا لێ هەر شتی عەقڵ قبوڵی نەکرد تۆ نابێهێنیکەیت چۆنەڵی نابێەوە دیگریت هەر شتی عەقڵت قبوڵی نەکرد نابێت وەریگەی ئیلە کە شتی خۆت عەقڵت پێشکە. یانم بۆ نمە چیت پێ بڵێم بۆ نمە ئیسە من ئەم جلە کە ڕای چێشم تۆ ئەیبینی ئا جلەکەم جوولایە ئەگە بینی جوولایەوە ئەو تا خۆی بەڵام ئەگە نەت بینی جوولایەوە خۆی نیە هیچ شتێک قبول نییە. یانم غیری عقلی خۆی شتێک قبول نییە کامە لە خۆی داشتێکی زۆر زۆر غەڵەتە چونکە ئێمە قیامەتمان لە پێشە ڕۆژی دواییمان لە پێشە کام شتانە نابینیرێن یانم کە نەبینران ئەبێت تۆ وا دابنەی بلێ تا ئەم شتە بوونی نییە قیامەت بوونی نییە ئەو دنیا بوونی نییە نەخێر ئەمە شتێکی زۆر زۆر هەڵێ چونکە تۆ ئەگەر بێت و بیرکەیتەوە بەڕاستی تۆزێ تۆزێ ئەگە عقلی خۆت بخەیتە ئیش بۆ ئەو شتانی کەەوە بلی وایە یا خودوانێت تۆ بەسترینش زلێ لە خۆت دەباشە تۆ ژانەکە یاننا ژانەکە ئازارت پێگەیشت یاخودنا ئازارت پێگەیشت ئێدیسی کە تۆ ئازارەکەت بینی نەتبینی ژانەکەیت بینی نەتبینی یان ئەم شتانە نابینی ئەی باشە بۆ باوەڕت پێیەتی کە ژانەکە ئێ وایە یانم هەنێ شتی عقلیە نەقلیان بیری لێکۆ ئیسە تۆ زلێ قنجرکێ لە خۆت بگرشتی لە خۆت گرێککە ئازار دەگات تو ئازارەکەی نابینی بەڵام خۆی ئازارەکە هەیە یاخودە یاخود بەسیترین شت ئەیسە ساڕوغەیە و شەڕهەیە و دنیا پێشکەوتنە و تەکنەلۆجیای و ئەم شتان باشە تۆ مناڵێ بێنە مناڵ مناڵێ بێنە باشە کە هێشتا قسە نەزانێت ئەمە بۆ نمونە پێتەڵێن باسی بۆ بکە بلێ ساڕوغەیە دنیا وایە دنیا بەرەو پێشکەوتن ئەڕە سیارە هەیە کە تۆ سوار سیارە بیلێرەوە با بۆ بێت تیارە هەیە سواری ئەوی بە سعاتێکەکەدا بۆ ئەوێ ئەگەر بێت و ئەم مناڵە کە قسە نازانێ هێشتا بچووکە ئەگەر بتوانێت قسەکە ئایە پێت وایە ئەم مناڵە باوەڕ بۆ قسەی تو بکە یام عقلیان پێت وایە ئەم منداڵە باوەڕ بۆ قسەی تو بکە کە ئەیکی بەخۆ هەگاڵتی باقڵ دی ئەگەر بێت و بتوانێت قسە بکە کە تۆم شتانی بۆ بازەگەی لە تیارای بە دو سعادەت با بۆ
تركيا ادوا بو املا بو او لا قصدم لا اندي بو نمنا مش تاعنا يعني مو بخوا قال طبع عقلتك من دالك باشا اقبط واني قصبك يا ام ك ام قالتي بعقلي توكيد اي خوي قصقيتو راسي يا غلطه اي تاره هي ياخذني اي صاروخ هي ياخذني اي سياره هي ياخذني با هي بلان او من دال عقلي بي ناشكي ورده ورده يعني بسيطين شد من ببينم دي بخوا كاتي من البوين يعني باز زوت عم بوكم تقريبا بلين باس 17 سال بيش يستا او هاي عم تمنم 6 سالان وحوت سالان امانة وباشا 15 سال يبقري ودواوا 15 سال 12 سال بيش يستا بخوا هين درس بو موبايل بينز مسماعه يسا اوي تمني قوري بيقس يعني فيديو يكا ازاني ولم تيقا بين سماعه بو جال لمس بو لمس دقمي هبو لمسيش بو لمسكيني بقحي مي دستنا بشاشكين زي شكل بخوا يعني بما انا ما عندي نيو تشان كسي بو يعم جنزا كان انا ما عندي بوني بولا ما لا او كم دال بينا ما بيني بخوا يك قاعد يوت بيان سم بكا كبون باو كم جانب ها زور خلق زور كم هي بو ها او نبي بلي خلق يا موبايلك هي بو زور جرام بو ايوت باو كم موبايلي هي بلا مزي شك بقران هم ما قال تمام فيك يعني قناعت كني هم ما قال تمام فيك كرتو شيتي طوابي بخوا لو ما وين درتو دواي اوا اهم موبايل درتو اتد ام دو دنيا تطوري كل دوم تاعنا موبايل درتو ببصمي خود ايش ياكل انا ود موبايل بس ببصمي خود تاكل تو باشا اما عم بوي بس ياكم بو اي كوا تي بي هاش تي كتو عقل بينش كاشني واش تنا بي بالكو عقلي تو هاش تنا جيش تو اصلي كوا لو شت تي بغات باش نيا موبايل درتو ام لمسكان بولم بي عم ببصمي ايش ياكل باشا يعني اوي باسي كده لنا مجلسة يعني بو نوي سي مسي سوار كاسي من لغا دوسيا برادر خوم دانش توما برادر دي كما دي اللي موبايل پيا بو ببصمي شكا قسم بخوا يك غلطي ام بي يك يك غلطي ام بي يك كابرا هر طريقة بو باشا يعني هر ابو قطري او اما انا غلطي ام بي يك بلام ايا كابرا دروي كر يا خود راستي كر كابرا راستي كر بلام هشتا عقلي ايما نجيشتو بو اصلا طبعا انا راستي لجاني خوما روي داو يعني مواني كوا قورن برو بسياني يعني بك ليه سيرتا كموبايل درتشو بو شو تطور بو اوانا باور تاكر باور ناك موبايل درتشو بو بتاو ايش يكر اهان جالاكسي تشوار مروني صحيح بتاو ايش يعني تقريبا بشوي دا متاو ايش يكر او سر دوالي كر قايمة كا تقوار سر دوالي كر اتو سروا ياخد انا بمشي وتن مواصفاتي كا بخوايا يعني وتخلق قاطي بيكر ايو دروكا وشتشتيو ابوني نيه بو يكتو ارشتيك اما بلغيك بو اوكساني كوالين هرشتي عقل بينشكا عقل توقعين كل بالراي بي ام كان نخير شتيوانيه بلكو قيامته روجي دواي هي بلام هيش تامش كي ايما نجيش دوت او استي كوا دان بو راستي يا ابني بو يكتو مشكت داني بي انا بوشت هلا كل خوتو نك وهلا قبل ليله ويكوا تشون على قيامه بونينيه بلكو كم كرتيك لا خوتو ويا هيش تا عقلي ايما نجيش دوت او استا والحاصل بابي نو سر بسراتك خوما او كنو مني بوتانم جرايو كوا بزانن هشتي عقلت فيني اشكا شدني انا ببلكو هيا بزانت تو اغادينيا والحاصل دو اوي كوا بني اسرائيل تونا ليلة شارقي خويا انا در كران شارقي ان داجير كرا كومالا كسيكي زوري ان ليه كجرا وامشتانا هنايا ينايا بر بيغمبرك يعني. طبعا وقتما بيغمبر موسى كوتشي دو هي كردو باشا دو او هنايا ينايا بر بيغمبرك يعني. وتيان طبعا ناوي بيغمبرك انا هاتو باشا خوينا في پیغمبر کله قران انا تو بوچینات هن اشتی قران بس نکرد طبعا خوای گورا اوشتانی ک گرین گین سودی نی بو من بس نکرد یعنی تو اسنا وی او پیغمبر بی زانی یا نی زانی هی سودی کت پی ناگین بی زانی نی زانی سودی کت پی ناگین چون که امان زکه من لشتی دی کله نی پیغمبر کنی بلام لزور بی تفسیر کانی شهات ولا گلا وشا بلام خوینا وی نه تو قران بلام لز من بو پیتانه مو تفسیر کانه خیون مو بو یو عوام چیرو کانه باسگم لزور بيت تفسير كان هاتو كوا ناوي او بيغمبرا شمعون يا شمويل تخوا بس با غلط نكم ازام شمعون كا خوي بو شتلو بابته بو 247 بس بي دوز مو بيتانالم ناو بيغمبرا كا شمعون بو لغل شمويل بو او دو ناوي عندنا ابو كوا على اساس او دو بيغمبرا خويتي هاتن بولاي پیغمبرکان پیانود بس بابی دوست موا حزاکم یوش بزانن او تانی شمعون یان شمویل
ئەو دۆزی مەوە بۆ یەگەڕان بۆ ئەوەی بزان هیچکە بۆ ئەوی غەڵەت نەکەم لە خۆمەوە قسە بکەم. ئەلێ خۆیان کە ئەو پێغەمبەرە شەمعون یان شەمویل ناو بووە، بەڵام ئایا سەد لە سەد ڕاستە نازانی تر یان شەمعون بووە یان شەمویل بووە. باشە، ئەمە ناو پێغەمبەرەکەیان بووە، بەنی ئیسرائیل هانایان یەناوە بۆ ئەمان، پێیانیان وتووە بوتێ بە پێغەمبەرەکەیان وتووە سەلامی خوای گەوری لەسەر بێت، وتیانە داوا لە خوا بکە بۆ ئەوەی ئێمە جیهاد بکەین، شەڕ بکەین لە پێناو خوای گەورە، خوای گەورە پاشایەکمان بۆ دیاری بکات لە ناو خۆمان، چونکە پێغەمبەریان هەبووە بەڵام پاشایان نەبووە. باشە، چونکە وەکو وتم دەستیان کردووەتە گومڕایی و سەرلێشەواوی لە دوای ئەوە خوای گەورە داگیریانی کردووە، خاکێ لە ناو خاکی خۆیان دەچونێتە دەرەوە بۆ چونکە سەرپێکی فەرمانی خوای گەورەیان کردووە. ئیتراتە لە لای پێغەمبەرەکەیان و تەبان ئەمەش یەکێکە لە سونەتە جوانەکان کەوە تۆ پێغەمبەر هەبێ لەو سەردەمە، باشترین شت کە تۆ بیکەی ئەوەی بڕۆیت لای پێغەمبەرەکەت ئەو ڕێت بۆ دانا، چونکە ئەو ڕاستترینە. چونە لای پێیان و داوا لە خوای گەورە کە با پاشایەکمان بۆ دیاری بکە و ئێمەش بتوانین لە ژێر دەسەڵاتی ئەوە جەنگ بکەین، شەڕ بکەین، جیهاد بکەین لە پێناو خوای گەورە. پێغەمبەرەکانیش پێیانی ووتیان وتی ئاخر ئەترسم خوای گەورە جیهادتان لەسەر فەرز بکە، بەڵام ئێوە ناتوانن بیکەین، یاخۆ پێتان نەکرێت. وە پێغەمبەر سەڵاو عەلەیهی وسەلەمیش پێغەمبەری خۆمان پێمانی وتووە کە هەرگیز ئەو هەرگیز خۆزگە مەخوازن کە شەڕ ڕووبدا، ئەگەریش ڕوویدا پیاوانە چۆنەڵەی جیهادکەن لە پێناو خوای گەورە، بەڵام هەرگیز خۆزگەی بۆ مەخوازن. والحاصل ئەمان دوای ئەوەی کوا لە ماڵ و مناڵی خۆیان دەرکران کۆمەڵێکی زۆریان لێکوژرا، نەعەدالەتیان بەرامبەر کرا و کرانە دەرەوە لە شار و وڵاتی خۆیان. بە پێغەمبەرەکەیان وتیان باشە چی شتێک ئەبێتە ڕێگر لە بەردەم ئەوەی کەوا ئێمە جیهاد نەکەین لە پێناو خوای گەورە، چی شتێک ئەبێتە ڕێگر لە پێناو ئەوەی کەوا ئێمە لە پێناو خوای گەورە جیهاد نەکەین لە کاتێک ئێمە ماڵ و لە ناو ماڵ و مناڵی خۆمانە چوینێتە دەرەوە. ئیتر دوای ئەوە پێغەمبەرەکەشیان ڕازی بوودا خوای گەورەش جیهادی فەرز کرد لە سەریانە کەوا جیهادکەن لە پێناو خوای گەورە. بەڵام ئایا وەکو ئێمە قەومی بەنی ئیسرائیلمان ناسی لە دوو چیرۆکە باسمان کردو لە ڕابردوو، ئایا بەنی ئیسرائیل یەکسەر فەرمانی خۆیان پێبگە ئەلێن بەسەر چاو یاخود بە پێچەوانەوە؟ تەعەن بە دڵنیای ئەوی سێری دوو بەسەرەتەکەیەکی کردبێ ئەزانێت ئەمیش بە هەمان شێوە وتیان چۆنەڵی سەرەتا ڕازی بوون بەوەی کەوا جیهاد بکرێ. دوای ئەوە خوای گەورە ڕازی بوو بە داواکەیان، هەروەها پێیانی وت تاڵوت ئەبێ بە پاشاتان. تاڵوتیش پیاوێ بۆ لەو سەردەمە، بەڵام لە قەوم و چۆنەڵی لە قەومی پێغەمبەران و پاشایەکان نەبووە. یانم خۆی جاران چۆن بوو بۆ نمونە لە بەنی ئیسرائیل لە قەومی لە عین کوڕەکانی پێغەمبەری یاعقوب، ئیتر لاوی و بنیامین و ئەمانە یەهودە و ئەمان چۆنەڵی لە دوای ئەمانەوە پێغەمبەر لە نەوەکانی ئەوان بۆ یاخود پاشایەتی لەنەوە، ئەگەر هەڵە نەبم پێغەمبەرەکان لە این لاوی بوونە، لە دوای لە قەومی لاوی بوونە، واتە چۆنەڵی لە ئەولادەکانی لاوی پێغەمبەر هاتووە. باشە، پێغەمبەرەکان لە ئەولادەکانی لاوی هاتوونە لە دوای ئەوان، پاشایەتیش لە هینی یەهودا بووە، هی یەهودا بوونەتە پاشایەتی، ئەولادەکان یەهودا بوونەتە پاشایەتی. بەڵام کە تاڵوتیان هەڵبژار، تەعەن هەر شتێک غەڵەت بوو لە خۆمەوەی لە قورعانەکەەوە نییە ئەو بۆ زانیاریتان، بەڵام من ئەو قورعانە هەموو قورعانەکە لەم هیچی قسەی خۆم نییە، گەنا منم شتانە توزانم لە خۆمەوە منم قسانەتان بۆ بکەم. دوای ئەو تاڵوت نە لە قەومی ئەوان بووە و نە بە هیچ شێوەیەک پەیوەندیە بۆ بە قەومی ئەوانەوە. باشە، نە لە قەومی پاشایەتی بووە، نە پێغەمبەرایەتی، یاعەتان نە لە کوڕەکان پێغەمبەری یاعقوب نەبووکەوە، لە لاوی بنیامین نە یەهودا نەبووە، لە لاوی و یەهودا نەبووە، نە لە قەومی پاشایەتی بووە، نە لە این پێغەمبەری. کاتێک کە بیسیان ئەلێ تاڵوت ئەبێ بە پاشاتان و سەرکردەتان، ئەمان خۆی ئەبێ یەکسەر بڵێن بەسەر چاو، بەڵام چونکە ئەمان وەکو ئەیناسین یان ناسین باشی سە شارەزایان بوونیان، یەکسەر پاشگەز بوونە لەوەی وتیان باشە چۆن ئەبێت ئەو چۆنەڵی یەکسەر دەستیان کرد بە ناڕازی، چۆن ئەبێ تاڵوت بێ بە پاشای ئێمە، ئێمە لەو باشترین لەو ئینترین ئەبێ پێغەمبەرەکە این پاشاکە لە ناو خۆمانە بێت و ئەم شتانە دەستیان کرد بە ناڕەزاییەکی زۆر. بەڵام پێغەمبەرەکەیان چی پێیان وتی خوای گەورە تاڵوتی هەڵبژاردووە بۆ ئەوی بێ پاشاکان، واتە پێغەمبەرەکەیان هەڵی نەبژارد، بەڵکو خوای گەورە خۆی هەڵی بژاردووە. هەر شتێکی شتمان خوای گەورە هەڵی بژارد و قسەی خوای گەورە بیست ئەوی بلێ سەمیعنە واتەعنە، بیستمان بەسەر چاو ئەبێ یەکسەر تەطبیقیکە. بەڵام ئەمان بە هەمان شێوە دەستیان کرد بە لاساری خۆیان و وتیان چۆن ئەبێ بەم شێوەیە
نابێت ئاوهانە تاڵوت کەسێکە فەقیرە هەژارە لەگەڵ ئەوەشە لە قەومی ئێمە نییە، واتە لە نەوەکانی وەکووتمان لاوی و یهودان نییە، بۆیە نابێت بێ بە پاشای یەکسەر دەستیان کرد بە ناڕزایی. بەڵام پێغەمبەرەکەیان وتی بەڕاستی من نیشانەیەکم، نیشانەی پاشایەتی ئەو بەسەر ئێوە ئەوەیە کەوا یەکەم شت ئەو ڕاستە پارەی نییە هەژارە، ڕاستە لە قەومی ئێوە نییە، بەڵام خوای گەورە دووشتی پێبەخشیوە کەوا لە ئێوەیان نییە. یەکەمیان جەستە و چۆنەڵی جەستە و قووەت و توانایەکی باشی هەبووە، بزانیت چۆن بووە ئەلله عالەم، بەڵام جەستە و توانایەکی باشی هەبووە کەوا بۆ جەنگ باش بووە، بۆ پاشایەتی لێشا بووە، چۆنڵی لێ شیاوە شایانی ئەو بۆ بێ بە پاشا، گەشانی نەبێ خوای گەورە تاڵوت هەڵ نابژێرێ بێ بە پاشایان. لەگەڵ ئەوەشا دووەمیان لەگەڵ ئەوەی کەوا جەستێ و توانایەکی باشی هەبووە، زانیاریشی هەبووواتە علمی جەنگی هەبوو، خوای گەورە علمی جەنگی پێبەخشی بە باشە بەو شێوەیە. هەنجاڕونە سەر ئاەتەکانی دیکە، یەکێ لە نیشانەکانی ئەوەی کەوا تاڵوت ئەبێ بە پاشای ئێوە و خوای گەورە هەڵی بژاردووە، ئەمە وکو مەعجیزەی پێشانی بەنی ئیسرائیلەوە و وتمان لە بەشەکانی پێشوشە مەعجیزەی زۆر زۆریان بوات، و ئەمەی مەعجیزە بۆ بەنی ئیسرائیل هاتووە، بۆ هیچ قومی دیکە نەهاتووە. باشە، بەڵام لەگەڵەوەشە ئەوەنی بەنی ئیسرائیل سفلۆ پێ نەزان بوو، هیچ قومێکی دیکە ئەوە سفلۆ پێ نەزان نەبووە. دارەمەی تێک هەبووە کەوا قومی بەنی ئیسرائیل پێشتر هەیان بووە، ئەو دارەمەیتە ئەیان بر بۆ هەر شوێنێک، بۆ هەر شەڕێک، بۆ هەر شتێک بیان بردایە، ئەو دارەمەیتە ئارامی و دڵنیایی و چۆڵی سەبووری تیا بووە، ئارام بەخشی تیا بووە بۆیان و سەرکەوتوو ئەبوون لەو شەڕانی کەەوە ئەنجامیانەدا تایە. باشە، جا کە ئەمان دارەمەیتەکەیان لەلایەن زاڵمەکان و لێبرردرا بوو، ئیتر بۆیە هەرچی شەڕیانەکە شکستیانێنا، ئارامیان نەبوو، چۆنەڵی گوزەرانیان ناخۆش بوو، ژیانیان تێکس و گومڕ و سەرلێشەوە بوون، ئەو دارەمەیتە چەند شتێکی تیا بوو. لەوانە دار عەسا و جلوبەرگ و جلوبەرگی مووسا و هاڕوونی تیا بوو. دار عەساتە گۆچان و جلوبەرگەکەی هاڕوون و پێغەمبەر مووسا و هاڕوونی تیا بوودا، ئەو تابوتە لەگەڵ پارچەی ئەلواحی تێدا، ئیت ئەلواح ڕاستی نازانم چیە، بەخوا چۆنەڵی نەڕۆشتم بە دوایە تا بزان چێ، بەڵام زانم نووسراوەتانێ پارچەی ئەلواحی تێدایە کە بێگومان ئا لەوەدا بەڵگەی گەورە هەیە بۆ ئێوە کە بزانن پێغەمبەرەکەتان ڕاستە و فەرماندەی تاڵوتیش دروستە و دەبێ ئیتر بەگوێی بکەن. باشە، لێرە چی تێگەشتین؟ تابوتەکەیان بۆ دێتەوە؟ گرنگترین شتیش ئەو تابوتە چۆن بۆیان دێتەوە؟ چۆن چۆنی بێ دێتەوە بۆیان؟ مەلایکەکانی خوای گەورە ئەهێننەوە بۆیان، مەلایکی خوای گەورە تابوتەکە ئاڵەگرن و بۆیان دێننەوە. ئیتر خوای گەورە تابوتەکەیان بۆ دێنێتەوە؟ دەبان بە مەلایکەکان تابوتەکان دێننەوە، ئەیدەنە تاڵوت، ئیتر بەو شێوەی بۆیان دەرەکەوێت کەەوە تاڵوت تەواو خوای گەورە هەڵی بژاردی و بڕیاریدا و تاڵوت ببێتە پێشەوە و سەرکردیان لەو جەنگێ ببێتە پاشایە. ئیتر ئەوانیش بە ناچاری ڕازی بوون، تازە گەڕانەوە نییە، ڕازی بوون بۆی کەوا تاڵوت بێ بە پاشایان. کاتێککە تەواو ئەعلانی جەنگ کرا، تاڵوت بوو بە پاشایان و فەرمان ڕەوایان، طبعاً لەشکریان ئامادە کرد. یەکەم شت لە جەنگە کە تۆ ئەیکەی چییە کە تۆ تووشی جەنگە بی تووشی ڕووبەڕووبوونەوەبی، ئەوەی کەوا تۆ لەشکر ئامادەکەی، واتە جەیش ئامادەکەی، سوپایەک تەبێت، چکە تۆ ناتوانانی لە خۆت ێککسسە بلی یەڵە خەڵکەکە با بڕۆین بۆ شەڕ نە. یەکەم شت لە جیهاتکردنا لە پێناو خی گەورە ئەبێ پاشایەکە بێت کەوا ئەمین بێ، ڕازگۆ بێت، دەست پاک بێ، شایانی ئەوە بێکەوە تۆ بێعەتی بیتی و لەگەڵی جیهاتکەی. باشە، دوای ئەوەی کەوا پاشاکە هەبوو، ئەنج پاشا ئەبێت جێش کۆکاتەوە، خواتە سوپایەکی هەبێ بۆ ئەوی بتوانێت بەرامبەری دوژمن بگرێوەکو خۆتان لە فیلمەکانە بەسیترینشت لە فیلمەکانە بینیوتانە کەەوە ئەم سوپا جێش دێنن سەرەتا سەرکردەکان کۆبنەوە لەناو خۆیانە، دوایی کەوا بوو کۆبنەوە پلانێکی شەڕدانن، دوایی کە پلانە شەڕقییاندان ئەنج سوپا ئەخەنە پێش خۆیان و ئەڕوون بەرەو جەنگ. بەهمان شێوە تاڵوتیش سەربازەکانی کۆکردەوە و هەموویانی ئامادە کرد بۆ جەنگ، ئیتر بزانە تەدریبی پێیاندا و چی پێیاندا و ئەلله عالەم. دوای ئەوە تەب ئەن سەرکردەی عاقڵ، هەر سەرکردەیەک عاقڵ بێ، هەر پادشایەك عاقڵ بێت، یەکسەر مل نانە بەرەو جەنگ. یان ئەو نیە یەکسەر بلێ یەڵە دەی با بڕین بۆ شەڕ تەواو، پشت بەخۆ حەز بێ لاو نیە عملوکی با بڕین بۆ شەڕ. نەخێ، سەرکردەی خوای گەورە ئەها پێتان وت ئەم عاقڵە
گەورەترین نیعمەتە خوای گەورە بەخشیەتی بە تۆ، بۆیە قەدری ئەم عەقڵە بزانە، بزانە لە چیا سەرفیەکەی، بیری پێکەیتەوە ئەو شتە چییە، سوودی هەیە خو سوودی نییە، ئەم عەقڵەت دە چیە بەکاردێنی بیری لێ بکەوە لە شتێکا بەکاری بێنە کە سوودی هەبێ بۆ دنیا و قیامەتت. تەمعان تاڵوت کۆکووتمە شارەزایە و لێزانە و پاشایەکە کە خوای گەورە هەڵی بژاردووە و ئەلم و زانیاری جەنگی پەیداوە. تەب ئەن یەکسەر نایان بابەرەوشە نە چیەکە جەیشەکەی تاقی ئەکاتەوە. تەبعان لە تەفسیرەکانە هاتووکەوە ئەلێ هەهزار سەربازی هەبووە، باشە هەهزار سەرباز بوونە بەنی ئیسرائیل. ڕۆشت و ناخوای گەورە تەبعان ڕووبارێکی بۆیان داناوە، بەحرێکی بۆیان دانا. تەبعان ناو بەحرەکەش نووسی بوو لە چۆل چۆ بووە، بەڵام دڵنیانە بوو، بۆیە منیش زۆر نەچوون بەدوایەوە، پێتان ناڵێن بەحرەکە لە چۆی و چۆ نییە. ئیتر دوای ئەوکەوە ڕۆشتن ڕووبارێک چەمێک ئاوێک ڕۆشت، تاڵوت ویشتی سەربازەکانی خۆی تاقی کاتۆ بزانن ئایا ئەمانە ڕازگۆن یاخود ڕازگۆنی، ئایا ئەمانە تا سەر لەگەڵ تاڵوت ئەبن یاخود تا سەر لەگەڵ تاڵوت نابن. باشە ئەمە تاقییانە کاتەوە. فەرمانی پێیان کرد کەستان لەو ڕووبارە ئاو نەخواتەوە ئیلا مەگەر ئەوەی ئا تو کەس جەیشە، تۆ جەیش ئەڕاست تو مەسافەیەک ئەبڕیت تونیتە بێ هیلاکە بیماندوو بێ، وتی ئیلا مەگەر مشتێک ئاو نەبێواتە قومێ ئاو ئەوانە تۆزێ ئاوە خۆی و تەواو بەس ئەوەنە مشتی ئاو تۆزێ ئاوەگری بەدەستە ئەی خۆی بەس تونیەتی و نابدەمە تەق بێ و چۆنڵی ئاوکە بگاتە قوڕک تو ئەمانەت بەس ناو تەڕی وشکی ناو دەم و تو ئەمانەت نەمێنێ بەس ئەوانە تونیەتی بشکێنە تا وتی ئیلا مەگەر ئەوەی قومێ ئاو بخۆن، ئەگەر نا ئەوی زیاتر بخوا لە سوپاکەی من نییە، واتە لە سوپاکەی من ئەخواتە دەرەوە. باشە دوای ئەوە ڕۆگەشتە ڕووبارەکە طبعا وەکووتمان تاڵوت فەرمانی پێ تاڵوت پاشایە، بۆی هەیە فەرمان دەرکە بلێ ئەوە بکەن و ئەوە مەکەن، تەواوە بێ بە قسەی کەن، چکە تۆ ئیسە بۆ نمە تۆ لای مەسئولێکی کاربەدەستی ئیشەکەی لە من دەستی مەسئولەکەت، مەسئولەکەت پێی بلێ فلانە شت کە ئەبێ بیکەی تەواو ئەیکەی کە تو لە ژێر دەستی ئەوی لە ژێر دەسەڵاتی ئەوی، ئەمانش بەیعەتیاندا بە تاڵوت تەواو ئیتر تاڵوت چی بلێ بێ بە قسەی کەن. تەوان خوای گەورەش تاقییانی کردووە بۆ شێوەیە تاڵوتیش فەرمانی پێیان کردکەوە بە هیچ شێوەیە لە مشتی ئاو زیاتر نەخۆن. کاتێک گەشتە ڕووبارەکە ئایا بەنی ئیسرائیل بەم لاساری خۆی بە قسەی تاڵوتەکان زۆربەی هەرە زۆریان بە قسەیان نەکرد و دەستیان کرد بە ئاو خواردنەوەیان کرد. تاڵوت بەخۆیە لە ئێمە تینیمان و ڕێین بۆ شەڕ و سوپا و شەڕ و هەراهوریە و چۆنە بێ ئاو نەخۆینەوە. ئیسا ڕێژەکەتان پێ بڵێم چەندێ مایەوە لەگەڵ تاڵوت سەرسامە بنیانم تۆ سەی بەنی ئیسرائیل چەندێ گومڕاو سەر لێ شێواون، یانم زۆر عەجوول و لاسارن، زۆر بەڕاستی زۆر سفڵۆ پێ نەزانن، خۆیان نە جەنگیان لە سەر فرسکرا بوون، هیچ خۆیان هاتن یەخی پێغەمبەرەکەیان کردکەوە پاشایەکەیان بۆ دیاری کە بڕۆن بۆ جەنگ. دوای پاشاکەیان بۆ دیاری کرا ئەختۆ ئیس تۆ بۆ نمە خۆت لە ماڵەوە داوە ئەکەی بۆن لە ماڵەوە دایکت فاسولیا برنجت بۆ بکە، معقول لە دایکت فاسولیا برنجت بۆ بکە، تۆ بڕۆی لە دەرەوە لە فێ فەلافل خۆی تو بیتۆ بلێ وەڵای من نان ناخۆم نانم خواردووە، لە کاتێکا دایکت لەبەر خاتر تۆ ماندوو بوو عەزێتی کێشاوە فاسلیا برنجی بۆ تۆ کردووە. یانم سەیری کە چەندێ لاسارن پێغەمبەرگان فەرمانی پێیان کرد ئاو مەخۆن، کەچی ئەوان چوون ئاویان خوار. کەتان بڵێم چەند کەس مایەوە شێتان نەزان چەند کەس مایەوە لەگەڵ تاڵوت سوپایەکی هەهزار کەسی هەهزار کەس بیکەوە ئاها چاوت بنوقێنە بەمانە بەس قسە نین هەهزار کەس بێنە پێش چاو خۆ سوپایەکی هەهزاری دە پێش دەمت بێت چەند کەسی بە قسەی سەرکردەکەیانەکات؟ تەنها 4000 کەسی لەگەڵ مایەوە، بەس 4000 کەس لە هەهزار کەس، بەس 4000 کەس لەگەڵ تاڵوت مایەوە. ئەوانی کە هەمووی بە کیف بۆیان ئاویان خوارد تەنها 4000 نەبێ 4000 مایەوە. تەبعاً ئەمە وەکو پێغەمبەری خۆمان لە غەڵەت نەبم لە جەنگی بەدرە، باشە عینە بە هەماشێوە سوپایەکی زۆریانە بوو، بەڵام دوای ئەوەی کەوا جەنگ ڕووی دا هەموویان لێی کشانەوە تەنها 300 شتێک کەس مابوونەوە لەگە پێغەمبەر سەڵا عەلەیهی سەلەم. بە هەمان شێوە تاڵوتیش بەم شێوەی لێ بەسەر هات لە کاتی جەنگا تەنها 4000 کەسی بۆ مایەوە. تاڵوت ئەوانی کێکەوە ئاویان خوارد وتی بگەڕێنەوە من پێویستم بە ئێوە نییە بۆ جەنگ، یانم تۆسی کە ئەڕووی بۆ جەنگ، 8000 کەس لە بەرن دەستە کەچی 4000 یەبی بۆ شەڕ، هەموو یەگەڕێنیتە دوا 4000 تۆ بێنی پێش چاو خۆت ئەمە سەربازەکانی تاڵوت 8000 کەس بوون. اینجا دوژمنەکەیان چیە؟ جا لوت لێتان تێک نەچێت تا
تالووت لەگە جالووت جار تالووت سەرکردەی مسلمانەکانە چۆنەڵی سەرکردەی بنی ئیسرائیلە پاشای بنی ئیسرائیلە کە خی گەورە داینە جالووت سەرکردەی دوژمنەکانە لێتان تێک نەتێت جالووت و تالووت باشە ئەگەر ئەمە بنی ئیسرائیل هەزار کەس بوو بێتن بیهێنە پێش چاو خۆت دوژمنەکانیانە بێت چەندێ زۆر بوو من لە چەندێ زۆر بوو بن باشە کە تۆ دائیمەن مسلمانەکان کەمن دائیمەن مسلمان کەمینە بوو باشە کەچی عەفوو بن کەچی ئەبێ دوژمن چەندێ زۆر بوو بێ باشە ئەنجوەرە ئەو هەزار چوار کەسی بەری بۆ شەڕ نەک چوار کەس عەفوو هزار کەس بەری بۆ شەڕ وەڵای ئیتر دوای ئەوەی ڕۆشتن تەواو هزار کەس بوون بە سوپایەك و ڕۆشتن بەرەو جەنگ وا جەنگ ڕووەدا ڕۆشتن بەرەو جەنگ کاتێک کە ڕۆشتن سێر ئەکەن سوپای جاڵوت ڕەش ئەکاتەوە تا چاو پڕکە هەمووی سوپای جاڵوتە باشە هەمووی سوپای دوژمنە کاتێک کە ئەم هزار کەسە ئەمەیان بینی وتیان بێگومان ئێمە ئیمڕۆ شەڕمان پێ ناکرێ یانی مێکسەر چۆنەڵێ ئا کوردەواری خۆمان لە یەکسەر چۆکی شکە ئەژنۆیان شکە وتیان ئێمە جەنگمان پێ ناکرێ ئیمڕۆ بابگەڕینە دواوە ئێمە لەگەڵ ئەو سوپا گەورەیە شەڕمان پێ ناکرێ ئێمە تەنانەت هزار کەسین چۆن لەگەڵ ئەو سوپایە ئەتوانی جەنگین و بیبینەوە تەمانە کوتمان تابوتەکەشیان پێبوو کە هۆی ئارامی و دڵنەواهی ئەمانە ئەمان کە بەو شێوەیان وت جا هەندێکیان ئەوانەی خۆی دائیمەن هەیە مسلمان هەیە هەیە مسلمانیشە و ئیمانی زۆر بەهێزە هەیە ئیمانی لاوازە ئیمانی زۆر بەهێزە بەهێزە ئەوانی کەوا ئیمانیان بێز بووتیان مەترسن بێگومان خوای گەورە دائیمەن زۆر کاتجا لە پێش ئێمە کۆمەڵەی بچووکی باوەڕدار بە قیادەی تاڵووت ڕووبەڕووی بوونەوە لەگەڵ کۆمەڵە گەورەکەی جاڵووت جا ئەوانی کەوا ایمانیان بێز بوو چۆنەڵی لە پێران خوای گەورە ئەجەنگە وتیان دڵ لە دڵ مەدەن زۆربەی جار کۆمەڵەی بچووک سەرکەوتووە بەسەر کۆمەڵەی گەورە ئینشاءەڵڵا ئێمەش سەرەکەوین بەسەر دوژمنەکان لێرە یەک خاڵی زۆر گرنگی کە ئەبێتە هۆی سەرکەوتنی ئەم سوپاکەمە بەسەر ئەو سوپا زۆرە ئەو خاڵە گرنگە چییە پێش ئەوەی جەنگکەن تەبعەن دائیمەن ئەوانی کەوە جەنگیانەکە جاران دەوڵ و زوڕنا و دەف و ئەم شتانە هەبوو هەمووی چۆنەڵی بە دەوڵ و زوڕنا و دەف لێدان و ڕەقس و سەما و ئەم شتانە و گۆرانی وتون و بمانە ئەڕۆشتن بەرەو جەنگ ئاگە لە فیلمی ڕیساڵەش دیبێتان بەو شێوەی ئەڕۆن بەرەو جەنگ باشە بەڵام ئەمان کاتێک کە هزار کەسن ویسیان جەنگکە چیان کرد دەستیان بەرزەوە کرد بۆ لای خوای گەورە دەستیان کرد بە دوعاکردن وتیان خوای جیان زاڵمانکە بەسەر ئەو بێبڕوایانە زاڵمانکە بەسەر قەومی کافر و چۆنەڵی بێبڕوا و نەزان خوای جیان ئێمە لە پێناو تۆیە جەنگین سەرکەوتنمان پێبەخشە جێگیرمانکە پایەکانمان جێگیرکە بۆی کەەوە ڕان نەکەین لە کاتی جەنگە نەخێر نەک بترسین و ترسدامان کرێ و بگەڕێنە دواوە پاشە کشەکەین خوای جیان سەرکەوتنمان پێبەخشە ئەم دوعایانە بووە هۆی سەرکەوتنی ئەم هزار کەسە بەسەر سوپایەکی زۆر گەورەی جاڵوت باشە توانیان سەرکەون بەچی بەس بە دوعاکردن یانم سەی کە دوعاکردن باشترین چەکە باشترین چەکە هەر کەسێکیش خوای گەورە بیەوێ سەریخە ئیلە سەری ئەخات خوای گەورەش دوعاکەیانی قبول کرد سەریانی خست بەسەر سوپا گەورەکەی جاڵوت جا لێرە چێ جاڵوتی کوشت تەبعەن یەک شت هەیە بۆ نمونە تاڵووت پێیانی وتو بوو فەرمانی پێیان کردبوو هەر کەسێک هەرچی کەسێکی کوشت هەرچی کەسێک چ کەسێکی کوشت ئیسە بۆ نمونە من لە جەنگە لە کافرێکە دەمەی کوشت باشە ئەو کافرە چی پێ بوو هەرچی هی ئەو کافرە بوو ئەبێ بە موکی من و بۆشم حەڵاڵە باشە بۆشم حەڵاڵ ئەوەی هی ئەو کافرێ لە ماڵی لە جلی لە بەرگی لە شمشێری لە درعی لە هەرچیەکی کەوە هەی بووە بۆ من حەڵاڵە بیبم واتە حرام نابێ بم گوناح نابێ بیبم غەدرکردن نییە لە کەسەکانی کە لەوانی کەوا لەگەڵ من ئەجەنگن بەڵکو حەڵاڵە بۆ من باشە لێرانە داوت عەلەیه السەلام تەبعەن لێرە هێشتا پێغەمبەر نەبوو لەژێر دەسەڵاتی تاڵووت بووە جا تاڵووت پێیانی وتو بوو ئەگەر هەر کەسێک جاڵوت بکوژێت ئەوە من کچەکەی خۆمی پێشکەشەکە
واتا تعلوت کچه کیا وک چه کی خوی چونالی ماری کالو کسی کوا جالو تا کجد سر کرده دجمنه کانه کجد باشا داود علیه السلام اروال لملی جالو تا داود جالو تا کجیو لناوی اباد باشا جا سیکن سیکن اموت من چه پاشایا تعلوت داود علیه السلام ان شاء الله جيان نامي اي شخيني نو روجي با مجال مان هبي با ام تشيرو كو بسراتاني قران توابت شتي زور خوشم و تان احمد كردو ان شاء الله لقل ما بن شتي زور زور خوش تي قران يعني خلق زور با غلط لقران تي گيشتو زان قران انا سكو بس عربي كي اخي نو راسي صراحه لي تي ناگن صراحه من خوش ممكن دو كب عربي كي لي تي ناگيشم راستي خوش نبو او چيجم لي ور ناگر صراحه خوي راسته خيره خيري زور زوره بلا مو چيجم لي ور ناگر بس يسكر بكردي اي خيان مو طبعا تفسيري توحيدي يعني بابي تاع نشان دبو اني كوا حزيان لي ام كتابيه باشا تفسيري توحيد يعني زور زور باشا سيكن اها نازم كجوان ديال ده همي بكردي نسراو قران بكرديه زور زور خوشا كتابك زور زور خوشا بكرن ان شاء الله سودي زور زور لي ورقرن زور خوشا والحاصل اوتمان طالوت باشا داوديج لوين انا سلامي خويا قول سبيش انا بو بيغمبر باشا لجي دا صلاتي طالوت دو اي كوا جالوت اكو جيت طالوت كتاكي خويا بيش كشكا كتاكي خويا بيش كشكا با داوود كوت مان هر كسي كسي بو جيت او شتا بو خويا حلال جالوت باشا بو باشا جالوت باشا دجمنا كان يامو كام كشتي خويا قور مقابله تشي بي بخشي هم کتکی جالوتی پی بخشی دو اوی کوا این کتکی تالوت عفو دو اوی کوا کتکی تالوتی پی بخشی طبعا تالوت خو امرید خو هوا نبی بلی نامی دو اوی کوا تالوت مرد چه جیه گریتا وا داود بو چی خواهی گوره هم کردی با پیغمبر همیش کردی با پادشا پاشا بو لبروی جالوتی کش جالوت پاشا بو امیش ما فی خویتی بی با پاشا چوک او کشتیتی بو ای خواهی گوره او پلو پایی پی بخشی و کردی با پیغمبر و کردیشی با پادشاه جا لیره بسر حتا که من تواب بو راستی لمانه همو درس و عبرتی تیایا اگر بیتو تو با روی که کوا بیری لیب که تو تیایی بگید یعنی بونم نه ایما لم بسر حتا نه تا کشتی کلا همو بسر حتا که نه هیا کلا هر هموی مطابقه چیه اوش اویا دعا کردن بهترین چکی مسلمان دست برس کردن اویا و دعوا کردن لخوا دست برس که و چاوه بینو قیانه و اویا لدلتا بو خواه باسی که یعنی تو جاروه روی دلائی برادر یک سیر اگه دلتا نگا هزار رخ ناگری گلی یکی والله ای کور خوش نیام دنیای اما واو او جیان مو اما نا خوش او اما واو لگل فلانا کس واو لگل فلانا کس واو لگل اما واو لگل او واو قدر یعنی لیم کدو روی دنیا اشت باش است بس اکی لای برادر کرد تو شو یک لشو کن ساعت دو شو سه شو چهاری شو حلصا دست برز او که دور که دنیا شو نیش بکه دست کانت برز او که اویل ناو ام دلتا خالی که و خواهی گوری باز که و دوی او دو عاب که اویل دلتا حزا که خواهی گوری پیت ببخشه دوی که دل نیا بسط بسط خواهی گوری پیت ببخشه چون که خواهی گوره دعای مسلمانان رد نکات و به تیبت لسه یکی شو که خواهی گوره دیتا آسمانکانی زوی علی کون بندکانم چی ایوه دعوی لی خوش بون چه دعوی لی خوش بونه که بامن لی خوش بون لو کاته هرچی دعای بکی قبولا صد لصد قبولا گرانوینی دعا لو کاته والحاصل اما بسرعتا کما بو اوشتی کوا لی فیر بوین اوه کوا ایما لهر حکات و ساعت کابون لهر کی شو درد بلایک ما نبو دعا بکین دعای او اگر بی تو سر کرده یک ما نبو تو آنی من جهاد کین لپینا خواهی گوره که اوش اجر و پاداش تی که خواهی گوره نای بخشه به هیچ کسی هر کسی که بمره لو دنیا خواهی گوره پی بله حزکی بدگرین و با دنیا هیچ کسی که ام سرزویه نیابید یعنی ام سرزویه که ایمه شو روش را اکین اروین بدوی پاره اروین پاره کوکین و نازان مال تعمیر اکی کورش سیار اکری جندینی معلوم نال بخیه اکی دوشت ام هموشتا که اروی تا او دینی اگر مجدی بهشت پیه بدن بچی تناو بهشت هرگیز او هرگیز همو زوی ببی به ملکی تو ببی تا پاشای همو زوی
بە هیچ شێوەی ئەم زەویەت نابێتەوە. کەس ئاواتی ئەوە ناخوازی بێتەوە ئەم زەوی ئەوەندە بە هەشت خۆشە. تەنها یەک کەس نەبێت. تەنها یەک کەس حەزەکە بگەڕێتەوە سەر ئەم زەویە. ئەویش شەهیدە. ئەو شەیدانی کە جیها دەکەن لە پێناو خی گەورە بۆ حەزەکەن بێنەوەم سەر زەویە بۆ وەزان بۆچی پس لەبەروی دیسانەوە شەهید بن. لەبەری دیسانەوە شەڕکەن لە پێناو خی گەورە شەهید بن چکە بوو شەهید پلە و پایەکی هەیە لە بەهشت کە زۆر بەرزە پلە و پایەکی زۆر زۆر بەرزە زۆر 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 بەرزە بۆ یە کە ئەلێ تەنها شەهید حەزەکە بێتەوە سەر ئەم زەوی بۆ ئەوەی دیسانەوە شەهید بێ نەکەوەی بمێنێتەوە لەسەر زەوی بۆی دیسانەوە شەهید بێ لە پێناو خی گەورە بۆ یەگەر کاتێک کە جیهاد ڕوویدا و ئەم شتانە وتوانیمان شەڕکەین لە پێناو خی گەورە کراوکەوە بە ئەجر و پاداشتێکی گەورەیە ئەبێ سەرپێچی فەرمانی ئەو کەسە نەکەین کەوە سەرکردەمانەکەوە سەرکردایەتیمانەکات تەبعاً ئیسە جیهاد و شت بوونی نییە چونکە هیچ سەرکردەیەک نییە کەوا موسڵمان بێت و بتوانی بەیعەتی دەیتێ والحاصڵ ئەمە بۆ ئەو ئێمە بۆ دەرس و عیبرەتەکە باسیەکەین بۆی دەرس و عیبرەتی دێ بەرگرین بۆ ئەوی بزانین کاتێک کە ئەو شتانە ڕوویدا چۆن مامەڵەکەین چۆن چۆنی هەڵس و کەوتکەین بەو شێوەیە جا لێرە هاتینە کۆتاهی هیوادارم سوودی هەبێ بۆتان لێرە هەنێشتی دیکەش فێر بووین تەبان کاتی ڤیدیۆکە تا دێ زۆرترە بێ بۆ یا هەنێشتێ زۆر ڕوونی ناکەم و هابۆنە دەرس و عیبرەتی زۆری تایە بەکێ لەوانە ئەوەی کە تۆ ئەها بەنی ئیسرائیل وتیان ئەو پاشایی کەەوە هەڵیبژێرن ئەو فەقیرە ملکو سامانی نییە لە قەوم و کە سوکاری ئێمە نییە بۆیە ئێمە ڕازینین ئەو بێتە پاشامان جا ئێمە لێرەوە بێ فێر بین ئەو هەڵی ئەوان کردیان ئێمە دووبارەی نەکەینەوە چونکە ملکو سامان پێوە نییە بۆ عقلی و ژیری کەسێک یاخود سێر ئەەکەیت شەرد نییە هەر کەسێکەوە لە قەوم و کە سوکاری خۆت نەبوو ئیتر بە درۆزنی بزانی بەڕاستی نەزانی لێرانە زۆر جار ئەبینی سێرەکەی ئەوی دەوڵەمەند دەخوای گەورە پێی بەخشیوە سێرەکی کە قسەی لەگەڵەکەی عقلی لە چۆکێتی کابرا کە تو باشیتێکی بۆ ئەەکەیت ئەلیکا کە جیانەمە وایە ئەم بۆ نەتوەلی موبایل دەسەنیتە لەمسەکە ئیشەکە ئەوە لێنا دەستانی لێ موبایلەکە بکەێنە عزە ئیشەکە نامسی ئەمە بۆ منم پێتان ئەڵێ نام سێرەەکەی کە لەگەڵی قسەکەی لەگەڵەوەی دەوڵەمەندشە عقلی لە چۆکێتی ئەش ئاشە باشی و خراپشیە بەڵام قەسدم لە قسەدی هەشە نا هەشە فەقیرە بڕۆ دانیشە لەگەڵی ماڵێکت ئەو مێشکەی بەحرە بەحر بەحرە بەحر ئەو مێشکی ئەمەە ئەلموزانیاری تیا ئەمەە دەرس و عیبرەتی تیا ئەمە نشتی تیا کە هەر حەزەکەی دانیشیت ئا چۆن هەنێک کەسێ ئیسە خۆ هەمومان هەمومان یەکێک کە ناسینکەەوە هەنێک کەسێ حەزەکەی وە خۆت ئەوانە دانیشت لە لای قسە نەکەی تۆ حەز ناگەی قسەکە حەزەکەی بەس کابرا ئەوانە دانیشی و قسەت بۆ بکە بۆ چکە ئەزانی شتی لێەوە فێرەبی دەرس و عیبرەتی لێوەرەگریت ئەویش بە هەماشێ بۆیە پێوەرنی هەر کەسێک لە قەوم و کە سوکاری خۆت بێت ئیلا ئەوە ڕاستکات پێوەرنی هەر کەسێک کە دەوڵەمەند بێت ئیلا ئەوە ڕاستکە ئێستاش کە ئەبینێن ئەوەی هەمووی بە قسەی دەوڵەمەندەکە هەمووی کەوتۆتە دوای دەوڵەمەند و پارە و مکو و سامان و ئەم شتانە و ئەوە دڵنییا بن ئەو شتانش کۆتایی پێدێ وەک چۆن بینیتان بەنی ئیسرائیل دواوی گومڕاوسە لێشێوە بوون دوای ئەوی کەەوە بێ ئەتیاندا و تاڵوتیان هەڵبژات بە پاشایەتی خۆیان خی گەورە بۆیان هەڵبژات دیسانەوە سەرکەوتن دواوی کەەوە گەڕانەوە لای خی گەورە سەرکەوتن بۆیە ئێمەش ئێمەش لەمەوە بێ فێر بین ئەگەر بێت و ئێمە هەمومان بگەڕینەوە لای خی گەورە دڵنییا بن ئەم سەرکردە زاڵمانە نامێنن کەسانی باشتر دێنە شوێنیان بەڵکو بگرە ژیانمان خۆشە بێ گوزەرانمان خۆشە بێ بەڵام تاوەکو ئێمە لە گومڕاوی سەر لێشێواوی بین و لەو بێعەقڵی خۆمان بینکەوە هەرچی تەلەڤیزۆن پێمان بڵێ بە قسەی کەین هەرچی کافر و بێدینەکان پێمان بڵێن بە قسەی کەین هەرچی ئەوان بە پێشکەوتنی بزانن تۆش بە پێشکەوتنی بزانیت هەرچی ئەوان وتیان وا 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 و گومانێکیان بۆ دروستکرد یەکسەر تۆ تیاکەویت ئەوە دڵنییا بە هەروانە زاڵ مستەمکار حکومانەکە و هەروە ئەمێنینەوە بەڵام کاتێک گەڕینەوە لای خی گەورە خۆمان یەک لای کرد بۆ خی گەورە ئینشاءڵا سەرکەوتیوە بین هاتینە کۆتایی وەکوتم ئێمە ئەم چیرۆکانە کەم بۆتانە جێڕمەوە ئێوە لە دوای چیرۆکە من چکە کاتی ڤیدیۆکە مابێتە 45 بۆ 45 دقیقە ڕوات بۆ 44 45 دقیقە ڕوات زۆرە بەڕاستی ناتوانم ڕوونکردنەوەی زیاترتان بمێ بۆیە خۆتان بیرکەنەوە بزانن چ دەرس و عیبرەتێکی تیا لەناو ئەم بەسەر هاتە تاوەکو ڤیدیۆی داهاتوو چیرۆکی داهاتوو بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ ماڵاوە هەر چکەم و کوڕێکە بوو هەر هەڵەیەکە بوو ئەو لە برا بچووکتانەوەی هەر شتێکی ڕاست بوو بێت لە قورآنەکەوێ هیوادارم سوودتان لێ وەرگرت بێ و هەمووتان بگەڕێنەوە بۆ لای خی گەورە و نوێژەکانتان لەبیر نەچێت چونکە نوێژ فەرزە هیوادارم کەستان لەبیری مەکەن ئەوەی نوێژ ناکە با نوێژکە ئەوی نوێژەکە با باشتریکە
هر کسێکیش کە نوێژەکەی باشترە هەوڵدا خۆی فێرە ئەلم و زانیاری کە ئەو ئەلم و زانیاری پێتی بگەێنێ بۆ کەس و کار و غزم و دۆست و هاوڕەکانی چووکە دینی ئیسلام لەسەر من و تۆیە کێسا سێری ئەم ڤیددیۆیە ئەکەی ئەبێ بیگەێنین بۆیە ئینشاءەڵە هەمومان پێکەوە هەوڵ دەدەین کە دینی ئیسلام بڵاوکەینەوە و دووبارە بگەڕینەوە بلای خوای گەورە و السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەڕەکاتوو.